سلاو لبد دلشت که مگل مو بر برابری گشتی تندروستی هلبجا رایگان که حاوت توش بودی که ویروس کرونا لپارسگای هلبجا چاک بونه تو است که آنی که چاک بونه تو هشت کس لسرتا و بیست کس لپارسگای هلبجا هلگری ویروسی کرونا بن است تنها دوانزه کس لوان ماو تو من باور گفت نیزانیاری زیادتر دچ ملای برابری گشتی تندروستی هلبجا آزاد مصطفى سلاو لبد دکتر آزاد اگر پیمان بلیت او حاوت توش با چنین کلانه خواهشی نخوش خان و استعباری تندروستی اوانی کمانه تا چون؟ امر حاو توجبوی ویروسی کرونا امن خوشخانه و قوشکانی و جیاله که قوشکی که ترسناک بگوان بلام به خوشحالی و که پرش هندی کن پرش ورگرتنی چهار سر چاک بونه تا است تنها دوانزه کس لقوشکان ماون هر امروش پاژ اوی که برکراون فرمی که تایبت با درچونی آنه خوشخانه با پرکراو تو لوی که لهفته یکم و هفته دوم پیویسته که تیمگان آگه درب کنه و وی دوباره پشنین لیور بگیره چون که لهندگ لکه ایسکان لغولاتان تو مار کراو که دوباره توش بونه با ویروس تو مار کراو با ایم او وکو لپرسوانی کردی تندروسی و شیار بین لوی که او کسانه بزنین لکوه هن آیا بون هی بونیان هەیە لە کوردستان ئەمە یەک دووهەم کە ئەمڕۆ هەر ئێستا پاشکەمێکی تر تاقیگەی تایبەت بە ڤایرۆسی کۆرۆنا ئەکرێتەوە ئێمەش وەکو سەرجەم ئەو شارانەی کە ئەم تاقیگەیان هەبوو خۆیان بۆ خۆیان پشکنینیان نەکرد ئێمەش ئەمڕۆ واکەین کە لەسەر بودجەی پارێزگای هەڵەبجا بە سوپاسەوە بۆمان دابین کراوە هر امروز تیمی که تایبت و شارزه لطاقیگانی برای براتی گشتی تندروسی سلیمانی و روانی ایرک راو پاژوی که حلسنگاندن با تاقیگه که اکن همان که اتصاق کرنه و با او انجامانه اکن که هر دوین با روشنامه نوسکان کرا که هم لحالا بجا نگتیب بون همیش لسلیمانی هم با خوی دلخوش کرده و با راست قیرانه بلام کرتی تندروسی لشارکه من بوجاوتا سپاس با خواه سپاس با سرجم او خیرخوازانش که لە دروستکردنی نەخۆشخانەی وەفا وەک وەفای کاربەدەستان و وەفای خێرخوازان کە بە مبادەرەی سێ خێرخواز توانیان شاکارێک بۆ خۆیان لە مێژووی ژیانی خۆیانە بخوڵکردن لە دروستکردنی نەخۆشخانەیە کە 64 بێدا هەر ئێستا 50 بێدی تەختی نەخۆشی کارەبایی لەسەر ئەرکی خێرخوازێکی تر کە ئەندازیارێکە هەڵەبجەیی کاکدیاری لەو نەخۆشخانەیە جێگیرەکردن سەرجەم ئەو ئامێرانە کە لە ئێستادا تا ئێستا نەکردراون دەستگای مرۆیی مام بۆمان دابینەکە بۆ خۆی ئەمە کۆڵەکەیەکی گرنگە بۆ بتەوکردنی ژێرخانی تەندروستی شارەکەمان دکتۆر ئازاد ئەگەر پێمان بڵێ ڕەشی تەندروستی دوانزە توشبەکەی دیکە کەماونەتەوە لە قاوشەکانە چۆنە و ئەتوانی بڵێ لە داهاتوویەکی نزیکدا مژدەی چاکبوونەوەی ئەوانیش ڕاگەیەن لە پارێزگای هەڵەبجە بەڵێ بێگومان ئەتوانین بڵێین لەبەرەوەی کە لەپاش ئەوەی کە ئێمە سێ پشکنینی یەک لە دوای یەک بۆ نەخۆشێک بکەین نگەتیڤ بێت پاشان ئێمە وەکو چاک بوو وەک ئەلانیەکەین و ئینێرینە ماڵەوە ئەوەی کە لە دوانزە کەسی ماوە لە ناو قاوشەکانە ڕوویاوە ئەوەیە کە یەکەم فەحس و دووەم فەحسیان هەندێکیان نگەتیڤ بوون هەندێکیان هەموویان نا ئەمە خۆی ئاسۆیەکی ڕوون ئەدا بەتۆ لە ئەتوانی لە ئایندەیەکی نزیکدا بڵێ ئێمە ئەگەر بەم حاڵە بمێنینەوە لەوەی کە کەیسی پۆزیتیڤمان کەم بێ ئەو کەیسانی کە لە ناو قاوشن نیشانەیان نەبێ و ڕێژەی چاکبوونەوەشمان زۆر بێ ئەم سێ نیشاندەرە ئەتوانین بڵێین ئێمە بە ئاقارێکدا ڕووین کە باشە چارەنووسی کۆرۆنا لەم شارە لە ناوچوونایە بۆی ئومێد دەکەم بە پابەندبوونی هاوڵاتیان بە ڕێنمایە تەندروستیەکان و شلنەکردنەوەی قەدەغی هاتوو چۆ تەنها بۆ ئەو کەسانە کە پێویستیەکی زۆریان هەیە بەچوونە دەرەوە ئەوانە لەم هەفتە دوو هەفتەیەدا ئەتوانین ئێمە کۆنتۆڵی ڤایرۆسی کۆرۆنا ئەعلان بکەین ئازاد مستەفا سوپاس بۆ زانیاریەکانت بەڵێ دڵشاد وەک بەڕێوەبەری گشتی تەندروستی هەڵەبجا ئاماژەی پێدا تەنها دوانزە کەس لە قاوشی تایبەت بە کۆرۆنا لە پارێزگای هەڵەبجا ماونەتەوە ئەوانیش ڕەوشی تەندروستیان جێگیرە لە پاش پشکنینەکان ئەوان کە ئایا هەڵگری ڤایرۆسەکە ماون یاخود نا ڤایرۆسەکە دەنێرێنەوە بۆ ماڵەوە ئەمڕۆش حەوت توش بوو ڕەوانی ماڵەوە کرانەوە ئابین عەتا و چەنگ هەنامەش هەڵەبجا سوپاس ئابین